لەنێو ئەم نەخۆشخانەیەدا ڕۆژانە تووشبووانی کۆرۆنا گیان لەدەست دەدەن و چەند ڕۆژێکیش بەر لە ئێستا بەپێی کەسوکاری تووشبووان بەهۆی نەمانی ئۆکسجینەوە چەند تووشبوویەکی کۆرۆنا گیانیان لەدەستدا، بەو هۆیەوە کاردانەوەی زۆری بەدوای خۆیدا هێنا. لەبارەی ڕووداوی گیان لەدەستدانی تووشبووانی کۆرۆنا بەهۆی نەمانی ئۆکسجینەوە، کاربەدەستێکی نەخۆشخانەی ڕزگاری وەها دەڵێت. ڕۆژانە نەخۆش لێرە گیانی لەدەستداوە، ئامارەکانیش وازحە کە ئێواران لە وەزارەت تەندروستی لە ڕاگەیاندنەکان بڵاو دەکرێتەوە، هەموو ڕۆژەک هیچ ڕۆژەک ئەو ئامارەیمە لە ستاندەرد و یاخود بڵێن ئەو حەدەی خۆی تێنەپەڕاندیە، یان بڵێن بەهۆی سەبەبی، چونکە ئەگەر ئەوەی کە باس دەکرێ ئەگەر ئۆکسجین نەمینێ لەسەر نەخۆشەکانمان کە 90% ئۆکسجینە هەموان زۆربەی یانی ژمارەی زۆر کارەساتش گەورە ڕوویدا. و ئەگەر هەر هیچ نەبا ئەو هەشت نەخۆشێک کە لە ئەو نەخۆشانێک کە ئامێری هەناسەدان ئەوانە دەمردن. بەڵام ئەو حاڵەتێک کە ڕوویدا خۆشبەختانە تواندرا بە هەموو لایەک عنی لە ڕووی دەروونیەوە خەڵکەکە ئارام بکەینەوە و ئەو خەڵکێک کە ترسی لەوەی هەبوو ئۆکسجین نابێ کە چوو بوو هەندێک بتڵی زیادی برد بۆ ژوورەکانی خۆیان توانیمان لە ڕووی دەروون ئەوانیش حەق خۆیان بوو کە مەسەلەن هەرچەند غەڵەتیان کە بەڵام لە ڕووی عاتیفەوە ئەو کاریان ئەنجام دابوو. الحمدللە تواندرا کۆنترۆل بکرێ و هیچ حاڵەتەکی نەخوازراوی گەورە ڕوونەدات. بەشێک لە کەسوکاری تووشبووانی کۆرۆنا لە چواردەوری نەخۆشخانەکەدان و نیگەرانییەکی زۆریان پێوە دیارە، بەشێکیشیان خۆیان گەیاندووتە نێو نەخۆشخانەکە و دەیانەوێ لە نزیکەوە ئاگاداری دوایین ڕەوشی تەندروستی کەسوکاریان بن. ئۆکسجین و شتی وا نەبوو، بەڵام الحمدللە دیارە بە هیمەتی چەند خێرخوازەک و چەند حکومەت ئەوە یارمەتی دا ئەندەک لە بۆمان هات الحمدللە بەخوای باش بوو لە خوای بەزیاد یانی بێ داکم بێ ئۆکسجین نەبووە لە خوای بەزیاد. برایەکم لەگەر بابم مرافقی نەخۆشە تەلەفۆنی لۆ کردین ڕۆژی عارفەی بۆ ڕۆژی پێنجشەم گۆتی وەرە کێشەی کەمی ئۆکسجین هەیە ئۆکسجین نەمایە بتڵەکمان لۆ بینە ئەمنیش بە پەلە خۆم گەیاند بە ئێرە بتڵی ئۆکسجینمان لەسەر حسابی خۆمان کڕی و هینامان لۆی ڕەوشی بابم باش بی و پێویستی بەوەی نەبوو کە بگاتە حالەتی خەتەر، بەڵام بەڵێ کە چوومە ژۆرێ بە چاوی خۆم بینیم ئەگەر مردنیش هەبوو لەبەرئەوەی نەمانی ئۆکسجین، ئەو شتە ڕاست بوو. نەخۆشخانەی ڕزگاری گەورەترین نەخۆشخانەی هەولێرە و لە ئێستادا نزیکەی 230 تووشبووی کۆرۆنا لەم نەخۆشخانەیەدا چارەسەر وەردەگرن و بەردەوامیش تووشبووی نوێ دەگەینرێنە نێو نەخۆشخانەکە کە ڕەوشی تەندروستیان ناجێگیرە و داخیل دەکرێن. زیاتر لە 1500 نەخۆش لێرە داخل بۆ چارەسەر کراوە، ئێستاش زیاتر لە 200 نەخۆش لێرە خەوێنراوە کە زۆربەی زۆریان ئەو نەخۆشانە کە لێرە باری تەندروستیان توندە و مامناوەندە یا با بڵێن ناجێگیرە یاخ با بڵێن عەلامەت و ئەعرازیان هەیە. ئەو نەخۆشانە لە نهۆمەکان دابەش کران و زۆربەی زۆریشیان لەو نەخۆشانە پێویستیان بە ئۆکسجین هەیە و هەندێکیان پێویستیان بە ئامێری هەناسەی دەستکرد هەیە. خۆشبەختانە تواندراوە لە بۆ نەخۆشخانە ڕزگاری جگە لەو هەشت قەرەوێڵەی کە لە چاودێری چڕی هەناسەدانە زیاتر لە سەرووی نزیکەی 100 ئامێری تریش کە CPAP ی پێدەگوترێت لە نهۆمەکان بەکاری دەهێنین دابین کرا لە بۆ نەخۆش. کۆگاکانی ئۆکسجین لەم نەخۆشخانەیەدا پڕکراونەتەوە و لە ئێستادا بەکاردەهێنرێن، بەپێی سەرچاوەکان نزیکەی 400 بتڵی ئۆکسجین ئامادەن بۆ تووشبووانی کۆرۆنا، بەڵام ناوە ناوە دەبینرێت کە کەسوکاری تووشبووان بتڵی ئۆکسجین لە دەرەوەی نەخۆشخانەکە دەهێنن و هەرچۆنێک بێت دەیانەوێ بگەیەننە لای کەسوکاریان کە لە ژوورەوە داخیل کراون. لای خۆیەوە تەندروستی هەولێریش دەڵێت، بابەتی ئۆکسجینی نەخۆشخانەی ڕزگاری بە هەڵە باسی لێوە دەکرێت و هەموو لایەک دڵنیا دەکەنەوە کە بە هیچ شێوەیەک ئەم کێشەیە بوونی نییە. ئەوانەی کە تووشی نەخۆشی ڤایرۆسی کۆرۆنا بوون بە بەردەوامی دەگەنە نێو نەخۆشخانەی ڕزگاری و داخڵ دەکرێن. دکتۆران و کارمەندانی نەخۆشخانەکە باس لەوە دەکەن، زۆربەی ئەوانەی کە تووشی ڤایرۆسی کۆرۆنا بوون و لەنێو ئەم نەخۆشخانەیەدان باری تەندروستیان ناجێگیرە. ئەحمەد زێباری، دەنگی ئەمریکا، هەولێر.